کاریگەریە نەرێنیانەی کە سەرەتا لە فڕێدانی پلاستیکەوە دەست پێکەین، کە پلاستیک هۆکارێکی سەرەکی پیسبوونی ژینگەیە. وڵاتی ئێمە هۆیەکانی گەیاندن زوربەی بێش تاوەکو بە بەکارهێنانی وایەری کارەبا و بەکارهێنانی مادە پلاستیکیەکان وەکو دەبەی ئاو، وەکو پەرداخەکان، وەکو هەموو ئەو شتانەی کە لە چواردەوری ئێمەیە، سفرەی سەفەری، قاپی پلاستیک، کەوچکی پلاستیک. بۆ نمونە کە ئەچینە سەیرانگایەکەوە هەموو ئەو پاشماوەنەی کە لێمان بەجێمێنێت سەرەتا پلاستیکە کە ئەبێتە هۆی پیسبوونی ئەو شوێنە کە ئێمە خۆمان تیا دانیشتوین و لە وێڕای ئەوەش با بڵێین کۆمەڵێک کەمتەرخەمی هەیە لەلایەن شارەوانی، لەلایەن حکوومەتەوە بە دابین نەکردنی حاویەی باش لە شوێنی گونجاوە و بە دابین نەکردنی سەتڵی خۆڵ و لە هەمان کاتیشا کۆنەکردنەوە و جیانەکردنەوەی پلاستیک لە جۆرە خاشاکەکانی کە خۆی لە خۆیان ئەگەر ئەتوانرێ بە دامەزراندنی کۆمپانیا یان کارگەی دووبارە بەکارهێنانەوە بتوانرێ ژینگە لە پیسبوون باشتر بپارێزرێ، بۆ نموونە مادە پلاستیکیەکان، مادە قوتوویەکان جیا بکاتەوە، هەریەکە و سەبەتەی جیای بۆ دابنێ بۆ ئەوەی دواتر کارگەکان سوودیان لێ وەربگرنەوە دووبارە بەکاریان بێنەوە. لە ڕاستیا بەداخەوە لە وڵاتی ئێمە ئەو شتە بەدی ناکەین کە ئەمەش هۆکارێکی سەرەکیە کە پیسبوونی ژینگە بەربڵاو بۆتەوە. یەکێکە لە هۆکارەکان ئەوەیە کە لە پرۆسەی پەروەردە و فێرکردنا تەوعیەکی زۆر باش نادرێ بە منداڵەکان کە هەر لە مناڵیەوە فێری ئەوە بن کە ژینگەیان خۆش بوێ، کە نابێ شت فڕێنە سەر زەوی، کە ئەبێ ئەو چواردەوری خۆیان پاک بکەنەوە لە هەر ژینگەیەکا کە تیایا ژیان، پاشماوەکانی خۆیان لەگەڵ خۆیان بەرنەوە ماڵەوە بفڕێیەنە ناو تەنەکەی خۆڵەکانیان و فێری جیاکردنەوە و جیاکاری بەشەکانی پاشماوەکان بن. یەکێکە لەو شتانەی کە ئەمەوێ ئاماژەی پێبەم ئەوەیە کە هەر یەکێک لە ئێمە لە تاکەکان با بڵین تەنەکەی خۆڵ لە بەر دەرگاکەی خۆیان هەیە، یان کە تێپەڕین بە کۆڵانێکە ئەبینین لە هەموو بەردەرگایەکە تەنەکەی خۆڵایە، بەڵام زۆر ئاسایی کلینەکسەکەی دەستمان فڕێنە سەر زەویەکە یاخود پلاستیکەکەی دەستمان لە باتیەوەی بکەینە تەنەکەی خۆڵەکە یان شوێنی خۆڵ و خاشاکەکە و فڕێینە سەر زەویەکە کە ئەمەش کاریگەری نەرێنی و پیسبوونی ژینگەی لێ ڕووەیە و فڕێدانی جلوبەرگیش بە هەمان شێوە یەکێکە لە هۆکاری پیسبوونی ژینگەیە کە بەکتریا لە خۆی کۆکاتەوە، پاشماوە پیسەکان لە خۆی کۆکاتەوە و درەنگ ئەڕزێ ئەگەڕێتەوە بۆ ناو خاک. بۆ پارێزگاری لەمەش ئەتوانی ئەو کەلوپەلی کە خۆت پێویستی پێی نەبی بە یەکێک کە جارێکی کە بەکاری بێنێتەوە و ئاگاداری ئەو چوار کردارە بین کە ئێمە ژینگە ئەپارێزین لە repair واتە چاکردنەوە. ئێمە هەر شتێکمان شکا ئەتوانین فڕێی نەین، چاکی بکەینەوە، دووبارە چاکردنەوە و recycle واتە جارێکی کە پاشماوەی ئەو شتانەی کە هەمانە موادی تازەی لێ دروستکەین و reuse ی بکەینەوە، یان reuse یعنی دووبارە بەکارهێنانەوە. بۆ نمونە بۆ مەبەستێکی تر ئێمە ئەتوانین بەکاری بێنین. بۆ نمونە ئێستا لە وڵاتی ئێمە سەتڵی ماست یەکێکە لە خراپترین جۆرەکانی پلاستیک کە ئێمە لە ژیانی ڕۆژانەمانە بەکارێنین. لە باتی ئەوەی فڕێی بەیتە ناو تەنەکەی خۆڵەکە توانی وەکو ئینجانە بەکاری بێنین، کەواتە ئێمە reuse یەکەین، یعنی لە باتی مەبەستە سەرەکیەکە توانین بۆ هۆکارێک کە بەکاری بێنین. طبعا وایەری کارەبا یەکێکە ئێستا لە هیچ وڵاتێکی پێشکەوتووە وایەری کارەبا بەکار ناهێنرێ. وایەرە کارەباکان هۆکارێکی سەرەکی پیسبوونی ژینگە و لەگەڵیشیان مەترسیدارن بۆ ژیانی خەڵک. ئێستا ئەبینین لێرە و لەوێ بەهۆی شۆرتی کارەباوە چەنەها هۆکار ئەبنە هۆکاری ئاگرکەوتنەوە لە نێو ماڵەکانە، سووتان ڕۆیە کە ئەمە هەر لە خۆیان زیانی گیانی لە دواوەیە، جاری وا هەیە مەترسیەکانی زۆر زۆرن و بیریشمان نەچی ئەو وایەرە کارەبایانەی کە لەسەر عەمودەکانی ئێمە هەن زۆر زۆر کۆنن، با بڵێین بەشە پلاستیکەکەیان زوربەی ڕزیوە، ئەو ڕزیویە ئەبێتە هۆی زووتر شۆرت بوون و کەرت بوونی و تەقینی وایەرەکە کە بەریەکەکەون شۆرتی کارەبایی دروست دەکا و لە هەمان کاتیشا گەر باسی حاویەکان بکەین ئەوە. هەر ئەگەر سەیریانەکەی شێوازی بەتاڵکردنیان ئەمەندە ناشرینە ئەوەنە درەنگ درەنگ بەتاڵەکرێ سەیرەکەی پاشماوەیەکی پیس بۆگەناوێکی زۆری بڵاو کردۆتەوە لەو شوێ بەکتریایەکی زۆر هەموو ئەمانە کاریگەری نەرێنی هەیە و ئەبنە هۆی بڵاوبوونەوەی نەخۆشیە درمەکان لە ناو خەڵکە کە زوو بڵاوە بێتەوە و وڵاتی ئێمەش کە ئێمە چارەسەرێکی پزیشکی زۆر خێرامان هەیە ئێمە بۆ بەرکردن لەوە خۆمان پارێزین باشترە کە ئەمیش کاری حکومەتە شوێنی گونجاو بۆ حاویەکان دابین بکات. ئێمە هەموومان ئەزانین حکومەتێکی سستمان هەیە زۆر هێواشە لە جێبەجێکردن و خزمەتکردنی خەڵکە و لەگەڵ ئەوەی هەڵاوسانی دانیشتوانیشمان هەیە ئێمە ئەم دوو کاریگەریە هەڵاوسانی ئابووری زۆربوونی ژمارەی دانیشتوان و خزمەتگوزاریەکی کەم ئەبێتە هۆی ئەوەی کە ئەو شتانە بەش نەکا ئەو حاویانەی کە منەی بینم هەر ئەوانەن کە لە ساڵی نەوەتەکانا بینیومە هیچی تازە نوێکاریەک نییە یان شێوازێکی تازەی ژینگە پارێزی نییە یان تەوعیەی ئیجتیماعی نییە بۆ خەڵکەکە کە ئەمە هەمووی ئەرکی حکومەتە و ئەرکی ڕێکخراوەکانیشە. لە ڕاستیا شارەوانیەکان دراوە بە کۆمەڵێک کۆمپانیا بەڕێوەبەن، کۆمپانیاش تەنها ئیشی ئەوەیە کە پارە کۆبکاتەوە. وەکو پێویست هەڵناسێ بە دابینکردنی ئەو پێداویستیانە ئەو حاویانەی کە هەیەن. بۆ نمونە لە کۆڵانە قەرەباڵغەکانە، لە گەڕەکە قەرەباڵغەکانە. ئەگەر سەیر بکەی زوربەی گەڕەکە کۆنەکان ئێستش حاویەکانی سەردەمی ڕژێمی سەدامی تایە هەتا ئێستا نوێکاری تیا نەکراوەتەوە یان هی زیاتری بۆ دانەنراوە لەگەڵ ئەوەی کە ئێمە زانین ئێستا ژمارەی دانیشتوان بۆ بە سێ ئەوەندەی جاران کەواتە ئەو حاویە بەشی ئەو گروپە دانیشتوانە زۆرە ناکا و ئێستا حاویەکان کەوتۆتە ناوجەرگەی کۆڵانەکانەوە دوور نەخراونەتەوە لە ناو دانیشتوانەکان کە ئەمەش یەکێکێ لە هۆکارەکانی بڵاوبوونەوەی بەکتریا و نەخۆشیەکان لە ناو خەڵکەکە. سەرەتا با لە حکومەتەوە دەست پێ بکەین، ئەرکی حکومەت ئەوەیە کە یەکەم شت بۆ شاردنەوەی وایەرەکان ئەتوانرێت سیستمی ژێرخاکی بەکاربێنە کە بە fiber optics ناسراوە لە هەموو جیهانا بۆ هۆیەکانی گواستنەوە گەیاندن بەکارئەهێنرێ و وابزانم تێچووەکەشی زۆر هەرزانترە زۆر زۆر پارێزراوترە و سەلامەترە بۆ گیانی هاوڵاتی و لە هەمان کاتیشا حاویەکانیش ئەبێت حاویە لە کۆڵانەکانا دانەنرێت لە ڕاستیا ئەو خۆڵ و خاشاکەی کە کۆ ئەکرێتەوە شارەوانی کۆی ئەکاتەوە بباتە زۆر شوێنێکی دوور لە شارەوە و بابەتە recycle ەکانی لێ جیا بکرێتەوە واتە شۆردنەوەی بۆ بکرێ و لە هەمان کاتیشا ئەرکی تاکیشە کە پلاستیک فڕێ نەیا ئەرکی تاکیشە کە خزمەتی ئەو شوێنانە بکا کە بۆ ئەو دابین کراوە. لە ماڵەکەی خۆتەوە دەست پێ بکە هەتا قوتابخانەکەت هەتا باخچەکانی دەوروبەر هەتاوەکو سەر جادەکان ئەمە ئەرکی تاکە بەڵام ئەرکە گەورەکە لەسەر شارەوانی لەسەر حکومەت لەسەر ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی کە هۆشیاری بدەنە خەڵک کە زیانی فڕێدانی بابەتە زیانەکانیان بە دیاریکراوی بەکارهێنانی زۆری پلاستیک چییە لەسەر ژینگە و لەسەر global warming.